ئەم دەرباسی دیارربەکری دەبن تەماشەوانین هێژە ئەحمد کایە سەرۆکی بەری شارەداریا ئەرغەنی و ئەوژی قەیوم الحەمبەری وی هاتەدانین میوانی منە دەم باشکەکی ئەحمد بەلێ ساڤەگەرا دانینا قەیومانەکە هەمبەریتە چما قەیوم هاتەدانین کە ئەحمد ئەگەر ئاوێ چی بوو بەێ ژوەراژی مەرحەب باش تەماشەوانە تەواراژی مەرحەبا دەبێژم هاوێ کوندزانن ئەڤ قەیوم جارە دۆیە تێدانینێ جارە بەریژی یانی ناوا 1940 داژی دوی پێواژۆیداژی قەیوم هاتبوون دانینێ ئەف جارە دۆیە و یێ ئەرغەنیزی جارە یەکەمینە جارە دۆە جارە ئەولی لە ئەرغەنیژی قەیوم ناتبوو دانینێ بە تەمامی ئەمبێژن نرخاندنێ عمومی و ئەم بکن دانینە قەیومە بنگەهیکی ویە حکووقی و ژهالی حکووقێدا کوش سوژداریکی بنگەهیە وی هەبە دت دۆسیەکی شارەدارەدا ما لە سەف و مخابن تونەیە باشە کو تونەیە ژی کو هەبانە دهاژی ئەمبێژن ئەوی چاغێ بەلکی دەسەرێ گەردا هینکی تەرەدوت چێبانە عجێبا هینێکی دناژی سوژدارن وەکی ویجی بفکریانە لێ بەلێ دۆسیەی مە تەف دۆسیەی وان بنگەهیە وان ڤالەیە یا من بە تەیبەت کو ئەم بە ئاخفن دو دۆسیە مندا تشتێک کو هاتبوون گۆیە ئەسپێ هاتبوون سوژدارکردن تەمامی تشتێک کو مەرڤ پێ بکەنە یەک ژێ مەسەلا دگۆ تکەتی داخویانیە وەختێ کو ناسنامەیە شارەدارێ نامزەتی شارەداریە هەدە پێ هاتنە داخویانیکردن لە هەمبەر گەل لە ساڵۆنێکی داوەتێ هاوێ کونزان بن ئەو بەرنامە چێبوو بوو تیژی بەشدارێ لوێ دەرێ بووی یانی دیقەت بکن ژی بۆی ناسکردنە نامزەتە بەرنامەکی تێچێکردن ئەژی نامزەتی باژارەکی مە دچمە لوێ دەرێ ئەڤیا دەبە سەدەم ژی بۆی دانینە قەیوم لەسەر مە یێ دۆیە مەسەلا دەبێژن کو وێ بەشداری نەورۆزێ بوونە چوویە نەورۆزێ بەلێ ڕاستە ئەم تەف شارەدار چوون نەورۆزێ وەکی گەل ئەم بەخۆ وەختی دچن نەورۆزێ عەرەبێ مە پیلاقێوان ژوان ڕەتێنێ دیارکردن پۆلیس ئەمنیەت ژی بۆی کە ئەولەویتیە مە پێک بینە جیێ عەرەبێ مەی کلوێ دەرێ وێپاق بکەن ئەو بخۆ نیشانەی مە دەدە ئەم دە کۆنتڕۆڵە واندا دچن لە پرۆتۆکۆڵێ ڕوودنێن لێبەلێ ڤیا دپاشیدا لە مەرە وەکی سووج لە بادکەوە تشتی ئەوها بێ بنگەهی من ڤیا دە مەحکەمێدا دادگەهێدا ژی حاکم بخۆرەگۆ مگۆ ساڵێکی مە شادەرەداری کرد دە دەست مەدا نێزیکی 100 ملیۆن پەرەی دەرباس بوو مە 100 ملیۆن پەرە خەرچ کرد ئەم بێژن ژڤایا قورشێکی حەسابی و نێژمە نەپرسن ونێ نەبێژن وێ ڤی پەرەی هانێ لە کو دەرێ خەرچ کرد شارەدار ئەن سوژداریە مەزن شارەداری جیە خەرچکردنا پەرایە جیە ڕانتەیە جیە فایدە و ئیستیفادەیە مەدڤی وارێدا حقوقیکی بێرێتیکی دزیتیکی کریە یان نە ئەگەر لەسەر ڤی مژارێ سوژداریکی هەبە کەرەم کن ئەمڤی هاوێ خۆ بپارێزن ئانگۆ کەکێ ئەحمەد کو بنگەهەکە حقوقی ژێرە تن نەبووە دانینا قەیوومان تایبەت جگەرەم ڕەوشاتە بگرنە دەستە بنگەهەکێ حقوقی نەبووە ئەگەر چی بوو یەلگۆرا بەهڤەریاتە کو قەیوم دان بەلێ بەلێ ئەز ڤیاژی عیلاوە بکەم بنگەهاوی کو ئەدبێم حقوقی نەنە بەلێ چوو دەنگێکە کجاوان چوو بنگەهیە کو ئەز دەبێژم دە دۆسیە مدا مەسەلا حقوقی تنەیە بنگەهیاوی یەک ژی دەلیلاوی ون هاوێ کو دزانم مژ دۆسیە خۆ بەرات کرد بەرات کرد تام ساڵ و نیڤ بەرێ من بەرات کرد دەنگ تێوە نەوساکەک جەوە بەلێ بەلێ دەنگ تێکەکێ ئەحمەد تەمام تەمام ساڵێکی و نیڤ بەرێ من بەرات کرد ژووی بەراتێ ڤردا ژی دڤێ گەرە من ئیعادەی گورەڤ بکرە وەزیفە من بکرانە لێبەلێ ئەف ساڵ و نیڤە هەر ڕۆژی ئیرۆزی ئەژ ئەرغەنی هاتم بریارە درێژکردنە قەیوومە قەرارە قەیوم دان دەست من باشە بنگەها وێ حقوقی چیە کەکێ ئەحمەد نهاتە مژارێکی گەلێک باڵکێش کورد تە مژارێکی گەلێکی باڵکێش کورد ساڵ و نیڤ بەرێ هاتی سەرربستکردن ئازادکردن ژوان تۆمەتی هەمبەرێ تە گوو هاتنە دانین تو نکارێ بەگەری سەر جێهێ خۆ گۆ گەل دەنگی خۆ دایەت تە گوتی ببێ شارەدارێ ئەرغەنی ژی بۆ چی تو نکارێ بەگەرە چی دەبێژن یانی بەلێ بەلێ ژی بۆ کە بەلێ تشتێ کو دەبێژن دەنگ تێوە نەوساکە بەلێ تێکەکەی ئەحمەد بەلێ
بله سدما کوم یاده وظیفه ناکم وخت کو بریاره آزاد کرنا منو به سوجیا من دام بریاره محکمه لګور کو قرار نه چ دادگاه سریا بیا یعنی نه چ استیناف جی ریا استیناف جی ګرتی بو هاوی قوره حقوقی 20 روزا 15 20 روزا دادگاه دا اگر سوجی مزن جمهوریت سوجی مزن اعتراض کی نکه او بریار د قطعی ایدی وی بریار وگر وی تونه یا په واژو قرار من جی اوها در بس بو بریار آزاد کرنم هات دانه 15 رو 20 رو مهدی در بس بو کسی اعتراض نکر پی وی اعتراض کو قرار ایدی بو محقق او ایدی بو اجرای کی جره نما کو ایدی وی بریار پک نه من مراجعات کر مگو ایجا وظیفه من یادم بکن د سر وی افانا رابون ریا در دادگاه سریا بیا یعنی کو امجر ادمن محکمه استیناف جوی ریرا ری کی به حقوقی دیتن او ری وکرن یعنی او ری وکرن دادگاه دنه جی بخو به حقوقیه یعنی جارا دویمین حقوقی کی حقوق سزی کی کرن اول سر وی پیواجو پیواجو دمشینن ده بیجن جبوی که دعوات دوزا تا لدوزا هینا استینافه یا استینافه جی جبوی که بریار ندایا امتا یعاده ناکم یه دو دویا جی ده حقوقی لگور حقوقی تشکی دنا جی اف بریاری که محکمه یکمین وقت بده محکمه که براتا من دا اگر هر وی بریاری هر محکمه سری جی دوی دوی پیواجوی دا گرم یعاده وظیفه بکن او پیواجو بخود دمشه اوی پیواجو تشکی نو درخسته هولی دیسا قیون کاره یعنی نها اف تشتی که مرعیت دایه تمامیل به حقوقیه ویا جید ده نشاندهان داتنین قیومه نه جبوی سوجداریه جبوی هنکی تشتی دنایه اموان تشتازی کارن به طیبت بنرخینه سپاسیات اتکم ککی احمد قیاد سروکی بری شارداریا ارغنی جی ستودیا کردستان وی سوشارا دیار بکری تلگلم